دەروونناسی بەنیێوبانگی ئەڵمانی ئێریک فرۆم دەڵێت داهێنان پێویستی بە ئازایەتی هەیە بۆ ئەوەی دەستبەرداری یەقین بێ. خاوەنی چەندین پرۆژەی هونەریە و چەندین ساڵە لە تاراوگە دەژی، چەندین پیشانگای تایبەتی لە وڵاتانی ئەوروپا کردووەتەوە و بەشداری چەندین پیشانگای هونەری کردووە. بەخەم و هاودەنگیەکی مرۆڤ دۆستانەوە هونەرەکەی کردووە بە پەیامێک لە پێناو ژیان و خەمی هاوڵاتیانی کوردستان. لە هۆڵەندا کۆلێژی هونەرجوانەکانی تەواو کردووە. ئێستاش محەممەد ئیسماعیل میوانی زایەڵی داهێنانە. کاگ محەممەد، بەخێر بێی بۆ بەرنامەی زایەڵی داهێنانی دەنگی ئەمریکا. ئەم کاتت باش. ئەم کاتتان باش مامۆستاسۆ. ئێوەش بەخێر بێن. زۆر سپاس دەکەم. خۆشحاڵین بە میوانداریت بۆ بەرنامەی زایەڵی داهێنان. زۆر گرنگە هەر سەرەتا بە کارێکی هونەری، شاکارێکی هونەری جوانت دەست پێ بکەین کە مانە و پەیامێکی گرنگی هەبوو لە ئێستادا بۆ مەسەلەی ئازادی ڕادەربڕین و هاوکات. پیشاندانی ئەم تابلۆیە کاریگەری لەناو کۆمەڵگەشا دروست کرد کە کچی یەکێک لە دەستگیرکراوەکانی بادینان کە لەسەر ئازادی ڕادەربڕین دەستگیرکراون باس دەستەکە بە گریان. ئەو گریانە لە تەلەڤیزۆنەکانە بەخەشکرا، بەڵام هونەرمەندێک یەت ئەم تابلۆیە ئەنەخشێنێ، ئەو گریانە وەکو خۆی دائەبەزێنێتەوە. چۆن هەست کرد دەبێت ئەم تابلۆیە بکەی؟ چی وای لێ کردی ئەم تابلۆیە دەبێت ببێتە پەیامی تۆ و ببێتە خەونێکی تۆ بۆ ئەوی پیشان بدرێت؟ بەحەقەت مامۆستا، ئێمەی هونەرمەندان، ڕووناکبیران، ڕۆشانبیران، لە هەموو کەس زیاتر حەز دەکا ئەمن و ئاسایش لە وڵاتیدا بێت. یعنی ئەوەت بە تەئکید ئەوە. تەبعاً من وەک هونەرمەندێک بە سەد لە سەد ڕێز لە دادگا دەگرم، ڕێز لە یاسا دەگرم. بەڵام ئەگەر بێت و لە ناو وڵاتاندا، تەبعاً ئێمە وەک هونەرمەندان زۆر گرنگە بەلامانەوە لە ئازادی ڕادەربڕین هەبێت. ڕۆژنامە نووسان، ڕووناکبیران، هونەرمەندان، بۆیە من کە ئەو دیمەنەم بینی، ئەو منداڵە دەگریا، بەحەقەت سەد لە سەد بڵێم نازانم، ئاگام لە قەزیەکەش نییە زۆر. هیوادارم هیچ لایەنێک با بڵێن دادگایە غەدر نەکات لەو ڕۆژنامە نووسانە. هەموو با بڵێن مەسائلی دادگایی ڕێزکەی خۆی بگرێتەوە بەر. بەحەقەت گریانی فرمێسکی منداڵەکە زۆر تەثیری لە من کرد، بۆیە هەر لە نووسینەکەشم دانووسی من وەک هونەرمەندێک زۆر سەر لە قەزایەی مەحکەمە و دادگا دەرناکم، بەڵام فرمێسکی ئەو منداڵە زۆر تەثیری لە من کرد، بۆیە وەک هونەرمەندێک زۆر متعاتی بووم، هەڵسان بە دروستکردنی هەستم کرد. سڵقێک لە فرمێسکی ئەو منداڵەدا هەبوو بەحەقەت. بەڵێ، لەسەر فرمێسکی منداڵەکەم کردیە. بەڵێ، بەدڵنیاییەوە. کاک محەممەد، هەڵبەت مێژووی کاری هونەرەکانت بە گشتی، مێژووی پرۆژە هونەرەکانت هەر لە کوردستانەوە تا ئەوروپا و تا ئێستاکەش تا هۆڵەندا، زۆر ئەو هەنگاوانە بە هەنگاوێکی تاڕادەیەک بناغەیی دەست پێ ئەکا لە کوردستانەوە، دواتریش بۆ خوێندن ئەچیتە هۆڵەندا و لەوێش کۆلیجی هونەرە جوانەکان لە هۆڵەندا لە ئەمستەردام تاوا دەکەی. گرنگە لێرەوە باسی ئەو بکەی مێژووی هونەریت لە ساڵی نەوەدەکانەوە تا ئێساکە کۆمەڵێ گۆڕانکاری ڕیشەی بەسرە هاتووە. دەکرێت بۆ بینەرانی دەنگی ئەمریکا زیاتر ڕوون بکەیتەوە؟ ئەکیت. تەبعاً من 25 ساڵە دەرسیمە، 25 ساڵە لە دەرەوەی وڵاتم. وەک هەر گەنجێکی کورد منیش دەردەسەرین بینی، بێئیقامەین بینی، ئەو وڵات ئەو وڵاتەم کردووە. ئەوانە هەموو لە پرۆژەی ژیان تەثیر لە پرۆژەی هونەرمەند دەکا بەحەقیقەت. ڕەنگە من لە سەرەتاوە ئەگەر بمتانی بواە لە وڵاتێکدا مەزرێم، ئیقامەم هەبوایە، زووتر دەست بە خوێندنمە کرد، نەک لە دوای 40 ساڵی من، دوای 44 ساڵی دەست بە خوێندنم کرد. لە 39 ببوورە، لە 39 ساڵی دەستم پێ کرد، لە 44 ساڵی تەخەرجم کرد. کۆلیجی هونەرم تەواو کرد، خێرت ریتفیلد ئەکادمی، کە کۆلیجێکی هونەری هاوچەرخە. بەس با بگەڕێمەوە سەرەتە، با بڵێن ساڵی 90-ەکان من لە 90-یەکەوە یەکەم پیشانگام کردەوە، دوای ئەوەی کە لە 96 دەرتووم، لە ماوەی ئەو 5 ساڵەدا با بڵێین، لە 91 تا 96 من 6 پیشانگەی تایبەتی خۆم کردەوە. وەک هونەرمەندێکی گەنج ئەو کاتە
بەجددی زۆر نەشیت بووم، زۆر ئەکتیو بووم لە کارزاڵاتیەکانمدا. ها بە بەشداریکردن لەگەڵ هاوڕێیانمان هونەرمەندان لە کوردستان یانەوە تا پیشانگای تابەتی خۆم. بەڵام بە حکمی شەڕی ناوخۆ هەتا بۆ کێشەی شەڕی ناوخۆ من وەک هونەرمەندێک هەڵسام یەکەم پێرفۆرمانسی هونەری خۆم کردەوە کە ئەو کاتە هەستم کرد من جیام، یعنی ئەو مەسلەی ئەو ئیشی ریالیزمی و ئەناتۆمی ئەو شتانە ڕەتم داوە ڕوم کردە هونەری هاوچەرخەوە ئەو کاتە هەستم کرد. هەستم کرد شەڕی ناوخۆ، وای کرد تە پێرسەپشنم معرفەتم بگۆڕێ بەرامبەر بە دنیا بینینم، بە هونەر، بە شەڕ، بە ئۆکۆنۆمی، بە هەموو شتێکەوە. ئەو کاتە کە پێرفۆرمانسم کرد سەدایەکی زۆر گەورەیدا، یعنی نەیان دەزانیم ئەو کاتە خەڵک هەبوو نەیان دەزانیم ئایا ئەمە شانۆیە یا شێوەکاریە. بەخۆشم بەر شێوەیەکی ئەکادمی وەک گەنجێک بەتاوەتی شینە بوو ناوە، بەڵام دەمزانی هونەرێک هەیە لە ئەوروپا، هونەری هاوچەرخە، دەمزانی هونەرێک هەیە کە دادائیزمەکان دایان هێنا، یعنی کەم زۆر کەم محدود بۆ ئەوە کەم دەمزانی شەڕی با بڵێن جەنگی جیهانی یەکەم تەأسیر لە هونەرمەندانی کردووە کە مەدرەسەی دادائیزم دابمەزێ. فکرێکی زۆر سەرەتاییمە و بەڵام کە هاتمە ئەوروپا هەر وەکو گوتم ئەو وڵات ئەو وڵاتم کرد زۆر دابڕام، بەڵام لەگەڵ ئەوشدا کەم تا زۆر ئیشی هونەری خۆم دەکرد، بەشداریم دەکرد لە پیشانگاکان. با بڵێن لە ئیستانبول یەک پیشانگایەکم کردەوە کاتی خۆت کە ماوەی 3 ساڵ لەوێ بووم کە لە ئەڵمانیا بووم، بەس بەشداری پیشانگام کرد، نەمتوانی پیشانگا بکەمەوە. لە بەریتانیا پیشانگای تایبەتی خۆم کردەوە لە مانچستەر یونایتد. کە هاتمە هۆڵەندا ژیانی هاوسەرگیریشم پێکهێنا. ساڵی 2004 بوو یەکەم پیشانگای خۆم کردەوە، ئەو بۆ من زۆر گرنگ بوو لەبەرەوەی پەیوەندیم کرد لەگەڵ کۆمەڵە هونەرمەندانێکی هۆڵەندی. بۆ من ئەتمۆسفێرێکی زۆر جوان بوو بەڕاستی، ئەو وای کرد کە بەردەوام بووم لە ئیشکردن. ساڵی 2009 بوو هەمان شت لە ئەمستردام پیشانگایەکی دووقۆڵیمان کردەوە لەگەڵ خانمێکی بەڕەچەڵە کورد، خەڵک بەغدا بوو خۆی، ئیمان عەلی بوو. دواتر من دەست بە خوێندنم کرد ڕاستێکی، ئەو 5 ساڵە بۆ من زۆر گرنگ بوو کە من هەتا لە ئەکادمی نەم خوێند دەمتوانی بڵێم هونەرمەندێکی خۆڕستی سەرکەوتوو بوو، یعنی بە خۆم خۆم تەسقیف کرد، خۆم خۆم ڕۆشن بیر کرد بە خوێندنی کتێبی هونەری و بە متابعاتم بە کتێبە جیهانیەکان کە هونەرمەندانی ئەوروپا کردویانە. لەگەڵ ئەوەشدا من ئەو هەموو ساڵی لە ئەوروپا بووم زۆر بە سڕی دەچوومە مۆزەخانەکان. زۆر گرنگە بۆ هونەرمەند کە لە ئەوروپا کە دەچێتە مۆزەخانە بەڕوحێکی جوان متابعی کارە هونەریەکانی هونەرمەندە جیهانیەکان بکا. بۆ من زۆر خۆش بوو، ئیحساسێکی زۆر جوان بوو کە با بڵێین 40 سانتیم لەبینی چاوم و تابلۆ ئۆریجینالەکەی فانخۆخ یان رامبراندا هەبوو، ئەوانە ئیحساسێکی جوانی دەدا بۆی من هەر بەردەوام بووم لە کارە هونەریەکان. بەدڵنیاییەوە کاک محەممەد با ئەرێرە ڕاتگرم لەسەرەوەی کە تۆ هەمیشە کە پەیامێک ئەبەخشی لە تابلۆکانتە، لە یەکێک لە تابلۆکانی پێشووتریشتا پەیامێک بۆ کەسایەتیەک کە لەسەر عەربانی ئیشکردنەکەی دانیشتووە، ئەمە ئەبێتە سومبڵێک بۆ هەژاری و بێئیشی و هاوکە، سومبڵێک بۆ هاودەنگی خەڵک بۆ بەگشتی بۆ ئیش و کار لە هەرێمی کوردستانە. ئێستا پێشتر پرۆدیوسەرەکە پیشانیە ئەو تابلۆیە، گرنگە بەلامانەوە ئەم خەیاڵی تابلۆیە یان ئەم پەیامە چۆن هاتە ناو ڕۆح و ناونیگا و چۆن نەخشانت ئەوە بە پەلە ئیشت لەسەر کردبەوەی کە ببێتە پەیامێکی جوان؟ مامۆستا ئاسۆ، ئەگەر من حیسابی ئەوە بکەم کە لە کۆلیژی هونەرە جوانەکان خوێنم، هونەری هاوچەرخم خوێن، بەڵام ڕەنگە کەسانەکەی بۆ محەممەد مادام هونەری هاوچەرخی خوێن هەڵسا ئیشێکی ریالیزمی واقعیانەی دروست کرد دوای تەخەڕوجیشم با بڵێن لە ئەکادمی خوێنی. من لەو مەوزوعەدا بە پێویستم زانی ئیحتمال لەسەر با بڵێن ئەزموونی پێش خوێندنی خۆم بکەم کە ئیشی ریالیزمی ئەوانەدا زۆر یعنی توانایکی باشم هەیە. پێم وابێت ئەگەر بێت و ئەو مەوزوعە بەزات ئەو مەوزوعە ئەگەر بەهاتای من بەکارێکی هونەری لە ئەزموونی خوێندنم لە هونەری هاوچەرخدا بم کردە دڵنیا بم لەوەی ئەو سەدایی نەدەدا، دڵنیا بووم نەمدەتوانی
بابلين عطفي سرمایه داران راب چشم نم دتواني عطفي شقامي كردي خواه ما راب چشم بو او موضوع لواني هر دوسية کسيك دست خوششي لمن اكر قطع ده بو موضوع اكا بو مسلي خلقاتي بلا موزور گرنگا هنر اما با ملت با كومالگا تيب غينين بابا هنر دوري هيا بو تار سرکرنی چشکان هم بیدار نک همو زار هم بیدار ماهیتی هنر دبی بزانن کاملگا حتی است بدا خواهد زور بید کس واد ازان مثلا نگار چشک هنرمندک بس حزی لن نگار چشانه باید درز دکا کدسن سیری تابلو دکن و دینه داره ولا یعنی هست ناکن بابلین حتی است زور کس نازانی چون بلین پیکاسو که جورنیکای درز کرد سخیر و برکت یاو با شعر جورنیکا كتعبير للشرينا فويدا كل إسبانيونية. باشا من من كأو هاور هاو أو برادرمان دي لسر عربانا كهاولات يشوف معنا من سرت وق إنسانك نكوا كنا المندك. زور دلم زور شيء بوي قلت أجب من دتوان صن يرمتي أو بدم. أوكي من تماشي جيشواني خم دكم سيرم كده قد بتوان أو فرص صد وصد أجب أو صد وصد دولارات دتواني جاني ويب قارة نخر. أوكي من وق كنا المندك تعزيريش نيمة. و هنرمند یک تیم پیدا کرد. اوکی، بیروکی چی آن بود؟ بابا محمد تو هنر لدسته. حتی پورتریت که درست بکه، عرضی بکه، ونیا. بله بله. یعنی بیروکی چی تازه؟ بر رایگای تو رو کاملا اتیا کنه. و هاولم دا زیاد بونی اشک را بین من و بابلین مدلک با کردستان. بابا بی آوا. بله. یک سرما عطفی سرمایه دارن چیشه؟ را چیشه؟ با او موضوعی او هاولاتی من. بله. وام کرد. بابلین بخوی بزمانی خوی گفت او کسی که تابلو که ایلا من کری طبعا زور کس ویستی بوی کری بلان بو قسمتی کسی گفت براسی من دام نابو خیری خون بکم بلان تقسیمی او پارم دام نابو تقسیم بکم بستر سن عائله بلان لبروی پروژکت او انده بلامو چی روز بو بوی گفت من او پاری دادنم بو او برگزه فعلا او هاوری من برگای پروشنی تابلو کم اتفاده کرد بو هیچ نی بو فتره چی درش جیانی گورا کاملگامان لیره دزدانیان هنر دوره چی زور باشه با گارین جیانی کسی دخراپی و براو باشی او زور گرنگ بود بله بله بدلنیایو کاک محمد هنرمند چند پیامی که گوری هنری لپشتویه هاو کاد هم پیامی که فرنگی و کاملایتی و جیان دوستانش لپش هنرکه و آمده جیه شوازی ایشکردنی تو لحنیک لتابلوکان تا سودوار گرتن ل ریالیزم هاوکاس سودوار گرتن ل کلتور و فرهنگ سودوار گرتن ل سمبولیزم پیکوا جاری واهیا تابلویک انخشنیت ک لقناغک لقناغکانی اشکردنی تویا اتوانی بلی تابلوی هم مدرنه و هم لپشتیوا فرهنگی کی زیندو فرهنگی کی دولمن آمده جیهیا وک سمبولیزمی فرهنگی ما مثلا من سالانی که دور درش برد اکادمی بخوانم ایش ریالیزمی کردوه ایش واقعی بابلین حتی من تتوان بلم لنوحاتویه کوا لنوحاتوا بتاوی نوحاتویه کوا او کاتا من تاکرگای با اوی بجیو جیانی خوبان پیدا کم هر هنرکم پورتریتم درد کرد حولم دادا وک هنرمند دائما گرنجی با کوالیتی ایش کم کم لا ایش ریالیزمی آنه دا پورتریت با اوی با کریارکانم با دستخوشی چی زوانم لیب کن وگ میجوز بمینه یعنی کارکانم وگ ایش ریالیزمی با بلام لگل اوش دا من کاتک که پیشانگام دا کدو به هیت کاتک ایلا پیشانگای یکم سالی نوتیگ بو که ایش واقعی و ریالیزمی میکسی تیدا بو بلام دوائی تر پیشانگای دو موسیم و تارم تا ششمیشم لکردستان ستایلک با خون تایبتی بکرمه رو زور متأثیر بون باو سیمبولانه کلنه و براو مافوری کرده واری داره باو یا بینا کنکه من اما ملتی میزوپوتامیایی نه یعنی میجوی چی زور دور دیش لخاک کمان ده که خاچی شهرستانیه تا بداخوا اوی راجع بیر لون بکرده و خاک کمان شهری یعنی خاچی شهرستانیه تا کنه حتی است موزخانیه کمان یا خلق کمان کمالگام ملت من نازن هیچ شرزایی چیان نیل مجروی باو باپیرانی خواهن بدا خواه کتی اثر من همو لموزخانکانی بریتانیا و لبرلین اوانه دا موضوع دا سومریکان بید میدیکان بید بابلیکان بید بهر حال
بۆیە من ئەو سیمبۆڵانە لە شارستانی کۆنەکانیشدا لە دیوارەکانیان حتا لە مزگەوتەکانیشماندا کە مەوجودە سیمبۆڵەکان من ئەوانە لە ئیشەکانمدا خۆی فەرض دەکرد لەسەر من وەک ئابستراکتێک دەرژاوە سەر کارە هونەریەکان ئەو تابلۆیەت پیشاندا کە ئەوە کوڕەکەمە کوڕم ئاوتیزمە ئەو تەمەنی لێرە 3 ساڵە من گوتم ئۆکەی من چی بکەم ئیشی ڕیالیزمیش دەکەم واقعی لەگەڵەوەشدا بۆ کارە هونەریەکانی کۆم بکە بەشداری دەکەم لە پیشانگەکان تابلۆکانم دادا بە سیمبۆڵ ئیشەکەم ئۆکەی من چی بکەم گوتم هەستام ئەو دوو هونەرەی خۆم کە ئەزموونم هەیە لە هەردووچیان هەردوو چیانم پێکەوە دەمج کرد ئەو کارە هونەریم خوڵقان ئەگەر تەماشای دەموچاوی کوڕەکەم بکەیت لە دوورەوە ئەوەتە دەیبینم کارێکی ڕیالیزمی زۆر جوانە منداڵێکی بەری وەنیە هەتا تەڕافی ناوچاو و ڕووناکی سەر لووتی و ئەوانە هەموو واقع بەڵام کە زوم دەکەیت دیب با بڵین دەچێت ناو تابلۆکە تابلۆ ڕیالیزمەکە لە بەرچاو ون دەبێت تەنها هەزاران سیمبۆڵی جیاجیا با بڵین سیمبۆڵی عەقائیدی سیمبۆڵی زۆر قەدیم لەوانەیە ڕەنگە ئەو سیمبۆڵانە تەعبیر لە گوزارش لە شتێک دەکات با واپیرانمان لە دیوارێکدا پێویست بووە دەخشان دوێنە ڕاستی ناشێنن ڕەنگە من زۆربەی سیمبۆڵەکان نازانم مەعنای چیە بەڵام هەندێک حەبشت هەیە دەزانم مەسەل دووبارە کردەوە چاو نەفەسە ڕەسمی چاوە مزگەوتە کلیسەیە سوزانم مارە با بڵێن ئەگەر بچێت سەر دیوارەکەی مەعبەدی یەزیدیەکان مار دەبینین لەوێ هەتە بۆ دروستیان کردووە ئەوانە هەموو سیمبۆڵێکی گزارشتی تایبەتی خۆی هەیە لە ناو ملەتماندا دروستیان کردووە بۆی بەنامەوە زۆر گرنگ بوو گرنگی بە ئەسالەتی خۆمان بدەین وەک ئێمە مێژووی هونەرمان بە حەقەت دیار نییە بۆیە من مەجبورمان ئێحتمال لەسەر ئەو سیمبۆڵانەی بکەم کە داپیرانمان لەسەر بەڕەو مافوری کوردەواریشدا نەخشاندوویانە ئەکەید هەر عەشیرەتێک لە ناو عەشیرەتەکاندا ئیدەنتیتی خۆی هەبووە با بڵێن یەکسەر دەزانی ئەوە فلان عەشیرەتە ئەو فلان عەشیرەتە بە ڕێگای سیمبۆڵەکانی سەر بەڕەو مافوریان کە دەیان چنی بۆیە من ئەوانە من هەڵنەساوم بە زەقی نەقلی بکەم وەک مافور هونەرمەند هەیە مافورەکەی وەک خۆی دروستی کردووە ئەوە هیچ بەلامەوە هیچ مەعنایەک نادا بەلای منەوە ڕێزیش بەڵام من گرنگە بەلامەوە ئابستراکت دەبێت ئەو سیمبۆڵان لە مێشم کە دەمەوێت کارێک بخۆڵکەنە تەمامان مەوزوعیش تر دروست دەبێت فەرموو مەسەلەن تابلۆیەکی وەک تابلۆی کوڕەکەم تابلۆیەکی زۆر جوانە بەڵێ دەمەوێت بچمە ناو مەوزوعێک مامۆستا بەلامەوە ئەگەر نازانم زۆر گرنگە بەلامەوە چونکە من 30 ساڵە با بڵێن دوای ئەو ئەزموونەی کە هەمە ئیشم کردو خوێندوومە خۆم ئامادە کردیە بە حەقەت ئەو تابلۆی کوڕەکەم وای لە من کە مەجبورم بکە بیر لە منداڵانی ئاوتیزمی کوردستان بکەم هەتا بڵاوکار نووسینێکم بڵاو کردەوە لە فەیسبووکیش کۆمەڵی دایکان و باوکانێکی زۆر لە ئاوتیزمان پەیوەندیان بەمە کرد ئەوانیش مەوقف خۆیان پیشاندا بۆ ئەوەی چەند هیچ نەبیت چەند منداڵێک وێنە بچێشم بە هەمان ڕێگای تابلۆکەی کوڕەکەم بە حەقەت من دەمێ 3 ساڵ یان 4 ساڵێک خۆم ئامادە بکەم بۆ ئەوی ئەو پرۆژەم سەرکەوتوو بێت بۆ ئەوی کۆمەڵگا تێبگەینم کە ئاوتیزم چۆن مامەڵەی لەگەڵک بە ڕێگای هونەرەوە ئەوەش مەوقفێکی ئینسانیە دەمەوێت ئیشی لەگەڵەوە بەدڵیەوە حتا دەمەوێت بەرپرسانم بەڕاستی ئەوانیش مرۆڤن ڕەنگە هیچ زۆربەشیان ئەو کتبرایان نییە نازانن ئاوتیزم چیە دیڕاستیان نەکردێ بە جوانی دڵنیام ئەگەر ئەوان لەگەڵ دایک و باوکانی ئاوتیزم هیچ نەبی هەر بەرپرسێک بچن 2 سەعات لە ماڵیان دابنیشن ئەو جار دەزانن دەردی منداڵی ئاوتیزم چەند سەختە من دڵنیام زۆر لە کوردستان دایکان و باوکان کێشەی کۆمەڵایەتیان هەیە هەتا هەبووە لێک جودا بوونەوەتەوە لەبەرەو تحملی وەزعەکە ناکەن چونکە هیچ خدەماتێک نییە لە کوردستان بۆی مەجبورمان من خۆ دەمتوانی لێرە بۆ ئاوتیزمانی هۆڵەندا ئیش بکەم لێرە ڕەنگە زۆر بەلەدیە ڕەنگە دەستخۆشیشی لە من دەکرد ئەو پرۆژەم تەرح بکردایە بەڵام من دەمەوێت لەوێ بکەم لەوەی خدەمات نییە لە ئەوەی حکوومەت یان با بڵێن وەزارەتی تەندروستی جددیتر ئیش بکە بۆ ئەو مەوزوعەی چونکە ئەگەر بێت و حکوومەت زۆر جددی ئیش بکە بۆم کێشەی ئاوتیزم زۆر کێشەکانی کۆمەڵایەتی چارەسەر دەبێت بۆیە من دەمەوێت بە هونەرەوە بڕۆم بەدڵنیاییەوە کاک محەممەد جیان ئەو پەیامەیی کە
هەڵگری پەیامێکی ژیان دۆستانە و شارستانی و مرۆڤ دۆستانەیە و ئەکات کە هونەر بتوانێت بچێتە هەموو ماڵێکەوە لە ڕێی میدیاوە هەم لە ڕێی تابلۆکانەوە و هەماهەنگیەکی شارستانی و کۆمەڵایەتی دروستکە بۆ ژیان دۆستی یان لە پێناو بەرگری کردن لە ئینسان بەرگری کردن لە مناڵ یان یارمەتیدانی ئۆتیزم یارمەتیدانی هەموو ئەو کەسانی کە پێویستیان بە یارمەتیە ئەمەش هونەرە کە ئەم پەیامە ئەگەیەنێ ئەو تابلۆیی کوڕەکە بە حەقەت تابلۆیەکی زۆر پڕمانە و پڕپەیامە هاوکات تابلۆیەکی زیندووە بێجگەلەوە باسی مۆزەخانەت کرد ئەمە دوایمین پرسیارمە بێ کاک محەممەد چەند گرنگە مۆزەخانەیەکی هونەری کە مێژووی هونەری کورد لە کوردستانە بتوانێت گزارش لەو مێژوە بکا وەکو چۆن ئەم ئەزموونە تو ئەبینی لە ئەوروپا و لە وڵاتانی ئەوروپا چۆن هونەریان قۆناغەکانی هونەری خۆیان و هونەرمەندانی خۆیان تابلۆکانیان هەڵگیراون و هاوکات ئەم مێژووە بۆتە مێژوویەکی فەرهەنگی و بۆتە مێژوویەك لەناو پەروەردە و فێرکردنی زانکۆ و سەرەتایی و دواناوەندی و قۆناغەکانی خوێندنە لە وڵاتانی ئەوروپاش ئەگەر کەوانێکی زۆر بچوو بە خێرا باس دیسان بگەڕمە سەر تابلۆ کوڕەکەم هۆی دروستکردنی تابلۆکەم چی بوو دوای دەچینە سەر مەوزوعی مۆزەخانەکان کە زۆر پێویستی چای قسەی لەسەر بکەین هۆی خوڵقانی ئەو تابلۆیە کوڕەکەم من وەک باوچێک کە یەکەم منداڵم بوو هیچ ئەسڵەن وەک باوچێک لە ژیانی با بڵێن گەنجیەوە کە ژیانی هاوسەرگیریم دروست کرد دوای یەکەم منداڵم هات من بخۆم وەک گەنجێک ئەو کاتە هیچ خبرایکی وام نەبوو کە چۆن منداڵ بە پەروەردە دەکرێت لە ناکاو تەمەنی دوو ساڵ بوو بۆم کەش بوو کە ئاوتیزمە هیچ خبرەشم نەبوو لەسەر ئاوتیزم نەمدەزانی ئاوتیزم چییە تا خۆم ڕۆشنبیر کرد بە خوێندن و بە چوونەوە لای مامۆستاکانی و با بڵێن کە لە با بڵێ حەزانەتی پێ دەڵێن کە تەمەنی دوو ساڵ بوو ئەو کاتە ئەوان بە ئێمە بۆ دکتەر کەس کەشفمان کرد ئاوتیزمە بۆ من چۆن بڵێن وەک ئەوە وابوو کە ئاوێکی سەر بەلەستچمدا بڕژێن ئەو کاتە بۆ من شۆک بووبووم نەمدەزانی چۆن مامەڵی لەگەڵ بکەم دائم وەک باوچێک بیرم لەوەی دەکردەوە چۆن دوا ڕۆژی کوڕەکەم دەبێت شکڵێکی هەبی چۆن دەبێت جاری وا هەبوو هەوڵم دەدا تەمەنی دوو ساڵ و نیم بۆ هەوڵم دەدا مەوزوعی تێبگەین ئەو لە من تێنەدەگەیشت ئەوە زەحمەت بوو بۆ من گوتم هۆ ڕاوەستە ئاگار لە خۆت بی محەممەد دەبی تۆ باوچێکی باش بی بە سەبر بی لەگەڵ کوڕەکە هەستم بە ڕێگە ئەو تابلۆیەمە تێراپی خۆم تێراپی کرد هەوڵی ئەوم دا کە چۆن بە سەبر بم لەگەڵی من تقریبا ساڵێکی پێچوو هەتا ئەو تابلۆیەم تەواو کرد ڕاستە هەموو ڕۆژ ئیشم نەدەکردم مانگا بوو هیچ دەستم لێنەدا دەزانم ئەگەر بە مکەتەفی بە چڕی ئیشم بکردایە ڕەنگە بە دوو مانگ دوو مانگ نی و یا سێ مانگ تەواوم دەکرد بەڵام ئەوەش زۆرە وەختێکی درێژە بۆ بۆیە لە نەتیجا ئەو تابلۆ بەلای منەوە ئەو تابلۆ زۆر گرنگە بەڕاستی نەک بۆ خۆم بەڵکو وەک با بڵێن میراتێکی هونەری بۆ نەتەوەکەشمان بۆیە دەمەوێت ئێستا ئەو ئیشەی بکەم ئەوە چ دەگەینی من کاتێک کە ئەو تابلۆم دروست کرد پەیامم ئەوە بوو سبەی دووسبەی منداڵی دووەم و سێیمم بێ خۆشبەختانە کە ئێستا کچێک و کوڕێکی تریشم هەیە پەیامم ئەوە بوو گرنگی بدەنە برای خۆیان کە زۆر گرنگە بە ڕێگە ئەو تابلۆیەوە دەبی ئەوەی بزانم باوکم بۆ ئەو تابلۆ زەخمە ئەو تابلۆ گرنگەیان بۆ کوڕە برا ئاوتیزمەکەمان درستی کردووە ئەو زۆر گرنگە لەگەڵ ئەوەشدا من پەیامم ئەوەی بۆ کۆمەڵگاش بۆ محەممەد ئیسماعیل ئەو تابلۆیە زەحمەتەی دروست کردووە بۆ کوڕێکی ئاوتیزمی کەواتە ئێمە هیچ نەبی بتوانین بزانین ئاوتیزم چی ئەو کاتە من ئیدباریان دەکەم بچن بخوێنن لەسەر ئاوتیزم بۆی چۆن دەتوانن مامەڵەی لەگەڵ بکەن دراوسەیەک کە منداڵێکی ئاوتیزمی هەبێت دەبێت بزانن چۆن مامەڵەی لەگەڵ بکەن بۆ کێشە دروست نەبی لەو کۆڵانەدا قوتابەیەک کە با بڵێن حتی ئاوتیزمی خەفیفیش بێ کە دەچێتە قوتابخانەیەکی نۆرمال لەگەڵ هاوڕێی نۆرمالەکانی دادەنیشی لە پۆڵدا مامۆستا دەبی بزانی دا من بۆیە حەز دەکەم تابلۆی تەنها توانە بەس نییە بۆیە بۆ منداڵانی تری کوردستان کۆمەڵە تابلۆیەک دروست کەم با بچم لە کوردستان پیشانگا بکەمەوە لە ئەوروپا پیشانگا بکەمەوە خەڵک بێتە پیشانگاکەم بۆی کۆمەڵگاش بزانێ چۆن مامەڵە لەگەڵ ئاوتیزم بکرێ کەسانی پسپۆر بێن نەدەوات بکرێ من مەبەستم ئەوە ئیلا تابلۆ دروست
رانجا من لنو قبل هم دمي بي كم كتاب لكتابه كم ده عندك هيتس نبي كم يكوت راس لسا هنا اقتصاد كم بلان بشيش لنا اكتبه هنا ريدا دمي بس له بكم خبران بسبو ليرا فرقي هولندا وكردستان منالك اوتيزم بيتون معاملي لقل دكري لوي او انا همو بدرس كم من دمي تجربه هناك بس كم كالبريطانيا چون بینیم زور بلام و زور گرنگو اوشتا اوروپا لبر اکونومی هم باشه با هولاتیانی اوروپی که دتنا موزخانه اگر بیتو پلیر تک تک بکرم با چون جوره و زور تأثیر لخرزی جیرفانی هم ناکه لگل اوش دا سالانه ملیونه ها دولار دهاتی دبی او موزخانه لو دهاته با بابلین موزخانه کان تعمیر دکره چند سال زاره ترمیمی کاره هنری کان دکره چکه اون کلکشن چی زور گورش یعنی لجر بابلن وقت لبانقی یعنی لمخزنی موزان خانه کان یعنی که هر تابلو میلیاردها دلار میلیونها دلار دکه میراتی ولات یعنی سالانه خرجی هيا او ولاتا یعنی او موزه خانانه دهاتی هيا و ضریبه خو د داتا ولات پاره د داتا ولات رنگه موزه خانه هند در هل دستی با ایشی خیری نازانم ایتر زور تفاصیلی تره بله بله اوانه که ایش شتی چی زور چاکه لگل اوش ده بردوام بردوامی که هیلا گرنجیدن به میجوی ولاتکه هم برایگای او هنرانه و تابلوکانه و ملونیو ولاتانی تره و بابلین گشتیار دیتا ولات بابلین ولاته چی وک خوالان ده که دستی سیری تابلوکان ده که عراقتی گلاتی هولاند داده بینی که ستان سال او پیشتر چیان کرده و هنرمندان یعنی او که یوتیوب نبود تارو کاملا احتیکان نبود با اوی سیری بکن دو چار سال سال پیان سال سال هولاند دا چون پنیری درسته کرد چون گرنجی به زراحتی داده برای گای تابلوکان اوانه همون دهاتا وک حیبت داده هنرمندکانی خوی حیبت داده میجوی ولاتکی خوی بله ایم بداخل هر وکل سرتاتا باسم کرد ایمه لخاچی شهرستانیتی همون مروفایتی در دجین کتی هیت زانیاری اکمان نیه لباگراون دی میجوی خوامان باشه با چی شهر زایمان دبی؟ بکرانوی موزخانه بله لموزخانه دا که کار هنر یکان من مردنی ایله لسر تابلو تو دتوانی ارکیولوژی بله یعنی جیولوژی زور مسائلی تیر تو موزخانه بکنی لحوالان در لو الیک مارایی که من نیزی کم لی بله موزخانه پنیر هيا تصور که بله یعنی هو لبر الکمار میجوی چی زور اوی هيا دریشی هيا اکونی هيا درست کردنی پنیر ده که سالانه وقت فیستیفال اک دکره لدولاتانی اوروپای کرو دین پنیر دکرن لیره او ده همو یعنی جلوبر جی ترادیشنال یعنی لبر کردو زور زوان که پنیر اکان چون قیاز دکن نمونه لچند داری دکن لبرانبر موزخانه که دکن بو نمونه ایم بیت اگر بیت تو لولات ایم گرنجی به موزخانه نبدره از به موسر اوی لبریتانیا که چون بریتیش نیشنال میوزیم بینی بله چون جوره و بلاش بود زور پیم تعجب ما بو اوکی رنگ بلدی لندن دراسه او دکا راست بابا ایم موزخانه من با دهاته چی وای نبی بلان گرنگا لدو همو دنیا و که گشیارکان دینه لندن لوان زور آسانه هر زانه مثلا با من شخص کم به هاوجی نم دلن دیتت هر بلاش بو دیسان ده تینه لندن بله بله دیسان ده تینه موزخانه که آتا زور حیله وکم بیرده که اتوا اگر به تو لکردستان اوشتا بکره خلقانه ایلا شرط نی بپاره برون موزخانه بکره خلق گشتیارکان درون سیری میجومان دکن ایلا اونه ایلا تابلو اوکی با تابلوش دکره با ارکیولوژی کانش بابلین که اوش او کارانه که لشارستانه کونکان و لجه خاک مانده درده هنه اگر ندذره ببوره که او سیر شکم نفروشه تا ولاتانی اوروپا که اوان لموزخانه خویان دابنه لموزخانه کانی خواه من دابنه ایمه میجومان دیار دبی حیبت یک داد دیتا سر ولات من گنزان من مندالان من دخوینن لفلان موزخانه فلانشت من خوین دورات بکره تو کراکم لیره پیت موندریان دناسی تمانی چوار سال و تابلوی دنخشان با لبرو ماموستاکی دیوید لچوار سالی و من دالکان فیری او که هنرمندانی اوروپا چیه بله بله بدلنیا یو
او كاتك كورتم فير ولا تمن او كدروا ده صال كتمن كتمن دبت ده صال وهش صال وانا بد قروب كان بنا موزخانة كان من بابا كان بو اي شعر اشنا بن لقل تابلو هنري بله كجورد وان روشن بير كان بله امانه همو زور گرنگا لولاتي امدا بداخه اوشتنيه اگر بيتو موزخانه من هبه كتابي كان كل التخرج ده كان لجامعه لكوليج هنري ده كان يا بابلين معهد دتن لوي ايج ده كان دتوان لوي هيت نبي تاسيس خوان بشوي چي جوان دتن لكتاب خانه موزخانه دا بخوان كتاب دكرن يا كتاب استعاره ده كان دتن روبا روبا دبن او هاد لايف تماشي تابلو هنرمندات ني كبل اخو مان جياون بالي بالي بدون يا يوا بدون يا دنسن تأسيسي خوي عند دنسن بلان بداخوا حمو يام محروم لوشتا ما تزبوط من اللي برا يجا إنترنت ولا برو مصادريش كما لكردستان بداخوا ككتير مصادريش كما لا إنترنت سيرج ده كان ونيا بلي بلي أو ذا مصادرك بقوته بقوتني أوش تيجا يجا أوش قريبتك بلي قريبتك طبعا تقديم ده كان يعني أو شيء شيء شما زورة شيء شكل هم مربوطة بأكثر وقت زندير. بالي بالي بدلني أيوة كاج محمد سباز هم بو رونكرنو بيجني هذا كانتو هم بو أو بابا تاني كباسد كر سبارد بهونرو وقناغي إشكرنو ميجوي إشكرني خود هم لكردستان و تا أوروبا و تا استعكاش لهولندا زور سباز بو كاتي بيت بخشين بو برنامه زالي ده هنالي دنج أمريكا مني زور سباز تانا كم سباز همو كارمان لانتانا كم هر بشال بو